Okay با باسی ئەنتیبیۆتیکا بکەین ئەنتیبایۆتیک لە لای مناڵ ئەنتیبایۆتیکا بەکارێنین دژی بەکتیریا بۆی بزان باکتریا و ڤایرۆس نەفسی شت نین بۆیە ناتوانی قەت ئەنتیبایۆتیک بەکاربێنی لەسەر نەخۆشی ڤایرۆس. بۆیە زۆر مهمە کە هەستەکەی کە مناڵەکەت نەخۆشەی بی بۆ لای دکتۆر بەس تێناگەی بۆچی دکتۆر ئەنتیبایۆتیکات نایە چون ئەوە سەبەبەکەی ئەوەیە کە تەحلیلەکانی کە بەکاربێنی لەسەر نەخۆشی ڤایرۆس بۆیە زۆر مهمە کە هەستەکەی کە مناڵەکەت نەخۆشەی بی بۆ لای دکتۆر بەس تێناگەی بۆچی دکتۆر ئەنتیبایۆتیکات نایە چون ئەوە سەبەبەکەی ئەوەیە کە تەحلیلەکانی کە ئەیکەین یان ئەو نەوعە ئیلتیهابە ئەوەی کە مناڵەکەت وەری گرتووە ئەبێ هەمووی بڵێ کە ئەمە باکتریایە و بۆیە ئەتوانین ئەنتیباتیک بەکاربین ئەگەر ئەو مەسەلەن مناڵەکەت هەڵامەتێک هەبێ کە زۆر جار هەمووی ڤایرۆسە ناتوانانی ئەنتیباتیک بەکاربێنین چونکە ئەنتیبایۆتیک ڤایرۆس ناکوژێ هیچ effect ی نییە بۆیە زۆر مهمە بزانن بۆچی بەکارێنێ و ئەنتیبایۆتیکای زۆر ئەگەر بەکارهێنرا و خاسەتەن بە شێوەیەکی غەڵەت مەسەلەن لە خۆتەوە هەر مناڵەکەت نەخۆش بێ لە خۆتەوە چی ئەنتیبایۆتیکا ئەیتێ پێشێکە بچی بلێ دکتۆر یان کە دکتۆر ئەنتیبایۆتیکاتە یاتێ ئەڵێ مەسەلەن لەبێت دە ڕۆژ بیخوا لە خۆتەڵی ئا دوای چوار ڕۆژ باش بوو بۆیە ئەنتیبایۆتیکا نایم ئەوە زۆر غەڵەتە وای لێکە تووشی resistance دەبێت کەلمەیەکی ئینگلیزیە بەکارێن بۆ ئەوەی کە مەسەلەن ئەگەر باکتریاکانی لەشت تەحەمولی ئەنتیبایۆتیکایان کرد مەعنای ئەوەیە کە دوای فەترەیە هەر ئەنتیبایۆتیکایان بەیتێ ئەنتیبایۆتیکەکە ئیش ناکات لەسەر ئەم باکتریانە چونکە تەحەمولیەکەن دەرمانەکە بۆ خۆیان ئەنتیبایۆتیکاکە ئەخۆن و هیچیان لێ نایەت و نامرن و زیاشەبن و نەخۆشەکە خراپترە بێ بۆیە زۆر موهیمە کە بزانین کەی بەکاری ئەنتیبایۆتیکا ئەکەین لە چ حاڵەتێکا و چەند ماوەیەک ئەبێ بەکاری بهێنین و دائیمەن زۆر موهیمە لەگەڵ دکتۆرەکەتا قسە بکەیت پێش ئەوەی کە خۆت لە خۆتەوە بچی بیکڕیت یان ئەنتیبایۆتیکە هی کۆن بەکاربێنی یان دانێ بەکاربێنی کە بڵێ ئا ناسیاوەکەم پێی وتوم یان مزەمێت یان شتێکی ئاوا زۆر موهیمە دایمەن بچی بۆ لای دکتۆر قسە لەگەڵ دکتۆرا بکەی پێش ئەوەی کە ئەنتیبیۆتیکا بەی بە مناڵەکەت. شەرتە زۆرتان لەلاتا موهیم نەبێ کە ئەم resistance ە دروست بێ یانی کە بەکتریاکە تەحەمولی ئەنتیباتیکەکە ببێ بەس زۆر موهیمە شتێ تێبگەن ئێمە چەند نەوعە ئەنتیبایۆتیکمان هەیە لە دنیایا دژی ئەم باکتریایانە و لە شەرتە زۆرتان لەلاتا موهیم نەبێ کە ئەم resistance ە دروست بێ یانی کە بەکتریاکە تەحەمولی ئەنتیباتیکەکە ببێ بەس زۆر موهیمە شتێ تێبگەن ئێمە چەند نەوعە ئەنتیبایۆتیکمان هەیە لە دنیایا دژی ئەم باکتریایانە و لە ئێستاوە زۆر باکتریا هەیە کە ئەتوانن تەحەمولی ئەم ئەنتیبایۆتیکە بکەن یانی هیچ تەئسیری نیە لەسەریان دوای چەند ساڵێ وای لێیە کە هەموو باکتریاکانی دەوروبەرمان تەحەمولی ئەم ئەنتیبایۆتیکە ناکەن یانی هیچ دەرمان نامێنێ قەت ئێستاوە زۆر باکتریا هەیە کە ئەتوانن تەحەمولی ئەم ئەنتیبایۆتیکە بکەن یانی هیچ تەئسیری نیە لەسەریان دوای چەند ساڵێ وای لێیە کە هەموو باکتریاکانی دەوروبەرمان تەحەمولی ئەم ئەنتیبایۆتیکە ناکەن یانی هیچ دەرمان نامێنێ قەت ئەڵێن ئەی کۆمپانیا هەیە ئەنتیبایۆتیک و دەرمانان دروست دەکا بەڵێ ئەوان دروست دەکەن بەس وەکو وتم ئەگەر باکتریاکان تەحەمولی دەرمانەکە کەن ناتوانین دەرمانی تازە دروست کەین بۆیە زۆر موهیمە بیزانن کە بەڵێ حەدێک هەیە هەتا توانین ئەم ئەنتیبایۆتیکانە دروست کەین بۆی باکتریا بکوژین بەس ئەم حەدە زۆر کەمە بێتەوە ئەم دەرمانانە زۆر کەمە بنەوە لەبەرەوەی کە باکتریاکان تەحەمولی دەرمانەکە ئەکەن.